پێشەکی زۆر سوپاسی جەنابت دەکەم و سوپاسی خوێندنگا ئەهلیەکان و حکومیەکانەکەین و مامۆستاکان سەرجەم هەمویان. لە ڕاستیدا کە ئەم شتانە ئەبینین لەم تەمەنا ئەم گەنجانە خەریکن کۆمەڵێک شتە بینین کە هەمووی دەزگای پێشکەوتنە لە ڕووی زراعیەوە، لە ڕووی سناعیەوە، لە هەموو ڕووەکانەوە بیگرە کە سەیرەکەین ئێمە تەسەورمان نەئەکرد جیلێک هەبێ ئێستا بەم شێوەیە پێ بگا کە بۆ سبەینێ کوردستان بەرەو پێشکەوتنە بەر. هەمووی ئەم مناڵە زیرەکانە، ئەم گەنجە زیرەکانە کە ئەبینی بە شتێکی دەستکردیان دروست کردووە کە تەعبیر لە مەعامیلی گەورە و مەسانیعی گەورە ئەکا لە ڕووی پاراستنی ژینگەوە، لە ڕووی پێگەیاندنی کشتوکاڵییەوە بە شێوەیەکی ڕێکوپێک، لە ڕووی سناعییەوە، لە ڕووی بوژانەوەی هاتوچۆی خەڵک و پاراستنی ژیانیان. ئینسان دڵخۆشە بێ ئەڵێین ئەمڕۆ وردە وردە هەنگاوە نین بۆ هەنگاوێکی پێشکەوتووتر و باشتر کە کۆمەڵگاکە بە ئیسراحەت و بە ڕێکوپێکی سوود وەربگرێ لە هەموو بابەتە پیشەسازیەکان، کشتوکاڵیەکان، ناوچە شاخاویەکان، پاراستنی ژینگە، هەمووی لەم سەردەستی ئەم خوێندکارە تازە پێگەیشتوانە هەموویە بینین. زۆر دڵخۆشین و دەستخۆشیان لێکەین و دەستخۆشیش لە بەڕێوەبەر و مامۆستا و سەرۆکایەتی جامیعەکان و خوێندنگا ئەهلیەکان و حکومیەکانەکەین. داهێنانەکەش زیاتر داهێنانی خوێندنگا ئەهلیەکانە. سەرکەوتوو بن و هەر بژین.